سڵاوتان لێبێت ئەمڕۆ بەدواداچوون دەکەم بۆ ئەو هەموو موبڕدەی کە لە پشتی منەوە دیارە. لەوانەیە هەفت هەشت جوری هەبیتن بەڵام هەر جۆرێک لەوانەیە بە دە 15 ناوی هەبی لە بازاڕی. لە ڕووی کوالێت و نرخ و هەروەها ئەو هەموو ناوەی کە ئێستاکە لە ناو بازاڕدا دەفرۆشرێت و مامەڵەی لەسەر دەکرێت هاوڵاتی کە دەڕوا بۆ کڕینی موبەڕیدێک لە بری ناوێک و دوان دەیان ناو دەکەوێتە بەردەمی و دەیان فێڵیشی لێ دەکرێت لەناو بازاڕدا. یەعنی ناوەکان زۆرە مبەڕەکان زۆر نینە. لە سیندا هە لێرە لێرە پارچە پلێتەکت لۆ دروست دەکەن ناوەکەت لۆ لێ دەن ئەگەر ئیمزاشت نەبی ئەی ناوەکەت بڕان نەبی تەنزیل نەکرابی لە حکومەت هەرێمیش هە دروستی دەکەن. کوالێتی موبەڕیدەکان چۆنن و ئەو هەموو ناوەی کە لە بازاڕ دەفرۆشرێت ئایا هەموو ئەو ناوانە کوالێتی جۆراوجۆرن و و بەڕاستی ئەو قسانەی کە لەسەر ئەو موبەڕدانە دەکرێت بەڕاستی دەکرێن و فێڵ لە خەڵک ناکرێت، چاوەڕوان بن قسەی هەم بازرگانان هەم فرۆشیارانی موبەڕیدە وەرەگرم و هەمیش ئەو هاوڵاتیانەی کە دێن بۆ کڕینی موبەڕیدە ئایا کە تاوەکو چەند فێڵ لە خەڵک دەکرێت و لە ڕووی کوالێتی و شوێنی دروستکردنیشیان تەنانەت ئەوەی کە دەبیندرێت لە پشتی منەوە دنیایەک موبەڕیدەی جۆراوجۆرە بە ژمارەیەک نرخی جۆراوجۆر بەڵام ئایا هەر بەڕاستی تا چەند فێڵ لە خەڵک دەکرێت و تا چەند جیاوازی هەیە لە نێوان جۆر و کوالێتی و مبڕدانەی کە بە ناوی جۆرا و جۆرەوە لە بازاردا دەفرۆشرێت چاوتان لەسەر ئەم راپۆرتە بێت هەموو شتێکتان بە وردی بۆ باسەکەم و بۆ ئاشکراکەم. ئەنی مشتەری با بۆی قەناعەت نەکا ئاگادار بن ئەو فێر و فڕە بە کلامپی قەناعەت بکەن بە کەس قەناعەت مەکەن. نۆزدەی زەم دەکا یەک بابەتی دەفرۆشی فێرکردنەکە لەوەیدایە. ئەو موبەڕیدانە سەریان لەو خەرکە شێواندیە ئەوانەی دەیفرۆشن لێرە کەس نەرێ ئەوە لەوی باشترە ئەوی لەوی باشترە هەمووی. لەگەڵ هاتنی وەرزی گەرما، بازاڕەکانی فرۆشتنی ئامێری فێنککەرەوە گەرموگوڕی بەخۆیانەوە دەبینن، بەتایبەتی موبەڕیدە، کە بووەتە پێویستییەکی سەرەکی زۆربەی ماڵەکان، بەڵام ئایا هەموو ئەوەی دەیبینیت و دەیبیستیت ڕاستییە؟ یان لە پشت پەردەی جۆر و مارکە جیاوازەکانەوە فێڵێکی گەورە لە گیرفانی هاونیشتیمانیان دەکرێت؟ کاک ئەیلەر سڵاوو لێ بێت. سڵاو لە ئێوە. سەرتا لەسەر بابەتی موبەردە خۆت ئەزانی وردە وردە خواست تاوەکو دێ زیاتر دەبێت لەسەر موبەردە و وەرزەکەی گەرمایە. لە ئێستادا بە دیاریکراوی یان بە تقریبین چەند جۆر موبەڕیدە لە بازاڕەکانی هەرێمی کوردستانەوە مامەڵەیان پێوە دەکرێت گەر جۆرێک لە زانیاری یان کەمێک معلومات هەبێ لەسەری. وەڵی وەکو جۆر و چەند جۆری هەیە لەوانەیە هەفت هەشت جوری هەبیتن بەڵام هەر جۆرێک لەوانەیە بە دە 15 ناوی هەبی لە بازاڕی ئەنی یەک موبەڕیدەیە لە بازاڕی بە دە 15 ناوی هەیە ئەوەکو موبەڕیدە لەوانەیە هەفت هەشت جۆرەکەبی لە بازاڕی کوردستان. هەتا ئێستا من لە نۆت و هەفت ئیشی مبەڕدەی دەکەم هیچ ڕقابەک هیچ دایرێک نهاتیە وەرە کاکە ئەو ناوە بڕاندە ئەو ناوە چێ لێت دایە ئەوە چێ نووسێت فلان وڵات یان نووسێت یابانی یان نووسێت میسالەن ناوی وڵاتەکە لێ نووسیە ئەرێ وایە ئەو ئەسلی لەوێ دێ لەوێ نایە هەتا ئێستا کەسێک نهاتیە بەم دێ برێ ئەم بەڕدەیە لەسەر نووسایە میسالەن پلاسیک سعودی یان لەسەر نووسایە هەیە دەنووس دەنووسی ئەوجار کەسەوە بە ناوەش دەنووسیتن هەر کەسەو شتێک دەنووسێ هەتا ئێستا هیچ ڕقابەک نەبووە. بمەوێ بە ناوی خۆمەوە بە ناوی دیاکۆ با بڵێین. بە ناوی دیاکۆ لە هەولێر ئەتوانم ئەتوانم لەو موبەڕیدەی تۆ کە دروستت کردووە لەو کوالێتی کە تۆ دروستت کردووە منیش لە وڵاتی سین تەڵە بکەم بە هەمان کوالێتیەوە بەڵام بە ناوی خۆم لێرە دووقاتی ئەوەی تۆ گرانتر بیفرۆشمەوە شتی ئاوا هەیە ئێستا لەناو بازاڕەکانی هەرێمی نا نا لە سیندا هە لێرە لێرە پارچە پلێتەکت لۆ دروست دەکەن ناوەکەت لۆ لێ دەن ئەگەر ئیمزاشت نەبی ئەی ناوەکەت بڕان نەبی تەنزیل نەکرابی لە حکومەتی هەرێمیش هە دروستی دەکەن. کەسێ ناپێستەوە فێرەشکەش هەیە ئاگادار بن ئەینی مبەردە هەیە چار و نیو نییە بە چار نیو دەفرۆشێ پێنج و نیو نییە بە پێنج و نیو دەفرۆشێ مبەردەکە پێنج و نیو نییە لە سەی نووسرا پێنج و نیو لە بازاڕی بە پێنج و نیو دەفرۆشێ لە قەبارە فێرێکی زۆر هەیە. جگە لە گۆڕینی ناو و ساختەکردنی مارکەکان، ئێستا شێوازێکی مەترسیدارتری فێڵکردن سەری هەڵداوە، ئەویش دەستکاریکردنی سیستەمی کارەبایی موبەڕیدەکانە، بەشێک لە فرۆشیاران ئامێرەکان بە شێوەیەک رێکدەخەن کە لەسەر شاشەکان بڕی کارەبای بەکارهاتوو زۆر کەمتر لە راستی نیشان بدەن بۆ ئەوەی کڕیار وا هەست بکات ئامێرەکە کارەبای کەم دەوێت. بندیان سامی، یەکێک لە فرۆشیارانی ناوبازاڕی هەولێر لەسەر ئەم جۆرە فێڵە بەم شێوەیە دەدوێت. لە شاشەکەی چیە تو تەڵقەکانە ئێستا نمونە ئەوە دەتانی ئەوە ئێستا من 500 تەڵقەیە دەتانی 200 تەڵقەی دروستکەی تەڵقەکانە تەڵقەکانی لە دەستە خۆمانە لە دەست چیە لە دەست شاشەکەی بە خۆت بە کەیف خۆت زیاد دەکەی نمونە ئەو شاشەی دەکەی 500 تەڵقە دەکەی 400 تەڵقە یعنی بە کەیف خۆت دەتانی زیاد کەی ئەگەر 500 تەڵقەش بێت 200 تەڵقەیە خۆی حەقیقەن 120 تەڵقەیە یعنی ئەگەر 500 تەڵقەش بی ئەتو نمونە هەر دێتە سەر چەندی؟ دێتەوە 200 دەڵقەیە 220 دەڵقەیە بەس چیە لە شاشە زیاد دەکرێ فێچی شاشەیە بۆی تێمەکەوە یعنی شش دیارە با 500 دەڵقەوی با 200 دەڵقەوی با هەرچەندێک بی ئەتو میم مبەردەکەت هەوایەکەیە یعنی هەوایەکە زیاتر نابیتن هەر هەوایەکەش خۆیتی. ئەو موبەڕیدانە سەریان لەو خەرکە شێواندیە ئەوانەی دەیفرۆشن لێرە هەر شێستی یەکە بەو خوا هەر شێستیان بای خۆیان دەفرۆشن هەر هەموو دوکانەکان بای خۆیان دەفرۆشن. لەسەر ئەم فێڵە گەورە و زۆرانەی لە هاوڵاتیان دەکرێت و نەبوونی هیچ چاودێرییەکی کاریگەر، تیمی ئاپۆرا نیوز هەوڵیدا لەگەڵ قایمقامی هەولێر قسە بکات، بەو پێیەی چاودێری بازاڕ پەیوەندیدارە بە لیژنەکانی قایمقامیەتەوە، بەڵام سەڕەڕای هەوڵە بەردەوامەکان، ناوبراو هیچ ژمارەیەکی بەردەستی نەبوو بۆ پەیوەندیکردن و لێدوان لەسەر ئەم پشێویەی بازاڕ نەدرا.